چوه یەکە مەکان لەسەر ڕاستی زانکۆ و پەیمانگاکانیان لەبەردەم ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێم گرتبوونەوەی ناڕەزایان ڕێخست و داواکاربوون ئەو بەڵێنەی پەیاندرابوو سەبارەت بە دامەزانیان جێبەجێ بکرێت چونکە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی ڕەزامەندی لەسەر دامەزانیان دەربڕی بوو. بۆ جاری شەشەم خوێندکارە دەرچووە یەکەمەکانی زانکۆ و پەیمانگاکانی هەرێمی کوردستان لەبەردەم ئەنجومەنی وەزیران گرتبوونەوە و ناڕەزایی خۆیان نیشاندا سەبارەت بە دواخستنی بڕیاری دامەزراندنیان. دوای ئەوەی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی ڕەزامەندی دەربڕی لەسەر دامەزراندنیان بە موعید لە کۆلێژ و بەشەکانیان. ئەمانەوێت دابمەزرێن چکۆیەمە یەکەمی هەموو بەشەکانی سەر زانکۆ و پەیمانگەکانی هەرێمی کوردستانی بە مافێکی ڕاوی خۆمان ئەزانین و هەموو ساڵەکانی پێشووتر ئەو تەلەبانەی کە تەواویان کردووە ئەوە ئیل بوون دامەزراون ئەوە تامە بۆ دوو ساڵە چێت و هەموو ئەوایلەکان ئەبێت ساڵێکیان زیادە ساڵ و نیوەک لە ماڵەوە چاوەڕێ بکەن ئەنجا دامەزرێن و بنیازین وەڵامێکی ئەرێنی وەربگرین لە سەرۆکی حکوومەت کە خۆی بەڵێنی داوە لە بەرچاوی ڕاگەیاندنەکان بەڵێنی بەشکوریخان بە ئێمەشدا کە کوتی ئێوە دامەزرێن لە ئایندەیەکی نزیکدا. بەڵام ئێستا کە ئێمە ئەوە مانی ساڵێک و نیو زیاترا چاوەڕوانی ئەو بەڵێنەی کاگنێتیمان بارزانی. ژمارەمان 1970 کەسە دەرچوو کۆلێژ و پەیمانگاکانی سەر هەرێمی کوردستانی تەخرجی ساڵی 2014 2015 ئەمڕۆ هاتوین وەڵامێک وەرگرین. پاشان دوای دوو ساڵ چاوەڕوانی ئایا حکومەت جوابمان دەداتەوە یاخۆ نا بەڵێ بەدیا بە نەخێر بەس جوابێکمان بدەنەوە. ئیتر ئەوە هینی ئێمە هەدەفەکەی ئێمە. یەکێک لەو خوێندکارانە ڕایان وابوو هەرچەندە حکومەتی هەرێمی کوردستان لە قەیرانی دارایی و سستی چالاکی ئابووریدایە بەڵام دامەزراندنی ئەوان بەردەوامی پرۆسەی خوێندنە بۆ پڕکردنەوەی پێداویستی زانکۆ و پەیمانگەکان. چاوەڕوانین بۆی دابمەزرێن بە حەقی خۆمان ئەوە بۆ جاری شەشەمین جار ئێمە کۆبوونەوە کە لەبەردەم ئەنجومەنی وەزیران لە هەر جاری بەڵێنێکمان پێدەن هەر جاری بیانوویەک بە قسەی باق و بیق ئێمە هەڵە خەڵەتن ئەمە مناڵین ئێمە دەرچووی زانکۆینە پێسەلیمان تێبگەن ئێمە بە حەقی خۆمان گەشتنەوەتە ئێرە تاوەکو داوای مافی خۆمان بکەن بێ ماڵێن لێژ ناهەیە تاوکو ئێستا نازانین لێژنەکە لە چی پێکاتەوە کەی کۆ بێتەوە دەرەنجامی چی ئێمە نازانین داهاتومان بەرەو چی ڕوا هەر ئێمە لە چاوەڕوان هێشتەوە یاخود بە بەڵە یاخود بە نەخێر جوابمامە. کەیسەکەی ئەمان کەیسێکی دروستە لاکن قەیرانی دارایی و بڕیاردان بە دامەزراندنی کەس حەتا قەیرانەکە دەبێت وای کردووە کە تا ئێستا سەرۆکایەتی ئەنجومەن نەتوانێت ئەمان تعیین بکات. کەیسەکەیان موعەلەقە ڕەفز نەکراوە لاکن ئینتیزاری ئەوە ئەکەن کەوا قەیرانە دارایەکە بەرەو کەمبوونەوە بەرەو نەمان بڕوا بۆ ئەوەی بەواجی خەڵکسن بەرامبەر بن. سیستەمی خوێندنی باڵا ساڵانە خوێندکارە یەکەمەکانی زانکۆ و پەیمانگەکان لە کۆلێژ و بەشەکانیاندا دەمەزرێنێتەوە بۆ پڕکردنەوەی پێداویستی خۆی و دواتر ئامادەکردنیان بۆ خوێندنی باڵا بۆ ئەوەی لە دوا ڕۆژە کەسانی ئەکادیمی و پرۆفیشنال بەرهەمبێنێت. بەڵام بەهۆی قەیرانی داراییەوە ساڵانێکە هیچ لەو خوێندکارانە لەسەر زەم زانکۆ و پەیمانگەکانی هەرێمی کوردستان دانەمەزراون و دوای چەندین زاریش بەڵێنی زارەکییان پێداون. قارەمان قادر، کەناڵی ئاسمانی کەرکووک، هەولێر.